دو دو اتریش برو ناوچکانی دیکی عراق پلی کشا هاوشه و ناوچانش ویستی کردستان دا جیر که بلام خونگلاوکانی با دیناتو لا روبرو بونوی هزی پیشمرگه دا توشش کستی گوره هات سالگ لموبر داعش پلاماری شاری مسلی داو لاچاو تروکانیک دادا گیری کردو سپاش به هیچ برگری کردنک حالاتو شارکی رادستی تیروریستان کرد داعش هر باوشو نوستایو چندین نوچه دیکه عراقی داگیر کردو لپر دا آرسی شرعی برو حریم هنو بلام اوی کاتوشی بو پیچوانه او پلانه بو که داعش دایرشت بو چون که پیش بینی نده کرد توشی هزه کی وکو پیش مرگه ببیتوا کنگ نهیلت خاکی کردستان با کرکوکی شو داگیر بکد بلکو او خاکشان بو دکد با گورستان و مرمگلاوکانان پوچل دکدوا فرمانده کی هزکانی داعش لگل او تجربانی و ازمونانی که لگل هزی پیشمرگه روبرو با و زانی که هزی پیشمرگه و هزنیه او بتوانی روبروی بیتوا و برنگاری بکد هر بویا او شنانی که ایما لم دوانه که هشمان با کردوا هزکانی تیرورستانی داعش نگ روبرو نبونه تو بلکو حال هاتون ببی اوی بتوانی فیشش یک روبروی پیشمرگه بتقین لزور شن زور جگه لبروا لبروانیم که هزکانی تیروستانی داعش بتوان روبروی هزی پیش مرگ بنو به هیش شویک چاو دیرانیش پیانوایا اگر چی لسرته حتنی داعش بشک لدزگاراگه نکن ببی آگایی لرگی حوالکانی انو خزمتیم با تیروستان کرد بلام دواتر توان را او کار پیچوانه بیتو دزگاکان با عراسی خزمت کرنی پیش مرگ کار بکنو پیامی پیش مرگ بگن نه همو جیهان میدیای کوردی لە سەرەتای هاتنی داعش دا بۆ ناو خاکی بابڵین هەرێمی کوردستان یان ناوچە دابڕینراوەکان لە هەرێمی کوردستان بە شێوازێک کاریان دەکرد کە زۆرجار بە قازانجی گروپی تیرۆریستی داعش ئەشکایەوە و بە زیان بۆ ملەتی کورد و بۆ هێزی پێشمەرگا ئەشکایەوە بەڵام دواتر ئەمە گۆڕانی لێبەسەرهات میدیای کوردی توانی وەرچەرخانە دروست بکات کە خۆی لەو سوودگەیانن بە داعش و زیانگەیانن بە ملەتی کوردا بپارێزێت کە ئێساکە دەبینین میدیاکان بە شێوازێک کار دەکەن لا قازانجی ملەتی کوردا بێگومان میدیای کوردی کاریگەری خۆی هەیە لە هەموو ڕەوشێکە بە دوای هاتنی گروپی توندڕە و تیرۆریستی داعش کە ساڵێکە هاتە ئەم وڵاتەی ئێمەوە میدیای کوردی وەکو بەربەستێ بەرامبەری بە نیازی ئەوەی کەوا بەرامبەری وەستاوە و خەڵکی هۆشیار کاتەوە کە ئەمە چ دوژمنێکە چ شتێکی ناهەموارە ڕووی لە تەکەمان و لە ملەتەکەمان و لە خاکەکەمان کردووە هەندێک لە سەرەتاوە هەندێک هەڵەیان کرد لە ڕووی سەربازیەوە وەکو بەبێ ئەوەی ئاگایان لە خۆیان بێ نەزانانە هەندێک زانیاری سەربازیان ئەدا بە و گروپانە بەڵام لە دوایە بەخۆیان ناچوونەوە دەورێکی کاریگەریان هەبوو هەرچەندە لە سەرەتای هاتنی داعش بۆ سنووری خواری و کەرکووک لاڕەی پروپاگەندە و جەنگی دەروونیەوە داعش هەوڵی دا هاوڵاتیانی شارەکە تووشی دڵەڕاوکێ و ترس بکات بەڵام هەرزوو ئەو هەوڵە نەزۆکانەی داعش لە سایەی نەبەردەکانی پێشمەرگە پوچەڵ کرایەوە و لە ئێستادا نەک تەنها دانیشتوانی کەرکووک بەڵکو ئەو ئاوارانیشی کە ڕوویان لە پارێزگاکە کردووە بە ئارامی ژیان دەگوزەرێنن هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک لەڵمەتێکی گەڕانەوە پشکنین دا پۆلیسی ئامادەی